وەک وەفایەک بۆ شەهیدانی فەوجیسی لیوای 136 هێزەکانی حەفتای پێشمەرگەی کوردستان لە گوندی کارێز باشووری قەزای کفری. تابلۆی شەهیدانی فەوجیسی لیوای 136 و وێنەیەکی هەواڵ مام جەلال دانرا. مەراسیمی پەردەلادانی شەهیدان هاوکاتە لەگەڵ ساڵیادی 45 ساڵی یەکێتی نیشتمانی کوردستاندا. پۆڵا سیروان تالەبانی لێپسراوی مەڵبەندی گەرمیانی یەکێتی نیشتمانی کوردستان لە وتەیەکدا ڕایگەیاندکەوە وەکو یەکێتی نیشتمانی کوردستان لە پێناو خاک و خەڵکدا چەندین ڕۆڵی قارەمان و پێشمەرگەی ئازایان پێشکەش کردووە، هەر بۆیە بە شانازیەوە یەکێتی نازناوی حزبی شەهیدانی وەرگردووە. پەردەلادان لەسەر وێنەی ئەم شەهیدانە لە میادە پیرۆزەیە بۆ ئێمە یەکێتیەکان، بۆ هەواڵانمان، بۆ دۆستانمان، بۆ دڵسۆزانی یەکێتی، بۆ هاوڕێ و هەواڵانی شەهیدان ببێتە سەرەتای قۆناغێکی نوێ لە ژیانی حزبایەتیمان، ببێتە سەرەتای قۆناغێکی نوێ لە حکومڕانی، ئەویش بەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان بە وەفا بۆ خوێنی پاکی ئەو شەهیدانە خزمەتی زیاتری خەڵکی کوردستان کە و هەمیشە لە بەرەی خەڵکا بێ، لەگەڵ داخوازیەکانی خەڵکا بێ. بەداخەوە ئێستا ئێمە لە دۆخێکاین کە بارودۆخی وڵات، هەم بارودۆخی هەرێمی کوردستان و هەم بارودۆخی عێراق لە دۆخێکی ناهەموارایە، چی لە ڕووی سیاسیەوە بیگری، چی لە ڕووی ئابووریەوە بیگری، چی لە ڕووی هاتنەکایی ئەم وەزعە ناهەموارەی تەندروستی و بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. دوای لادانی پەردە لەسەر وێنەی شەهیدان، ژیاننامەی شەهیدان و چەندین شعر و پەخشان و لاوانەوە پێشکەش کراو. کەسوکاری شەهیدان و ئامادە بووان ساڵیادی 45 ساڵی یەکێتی نیشتمانی کوردستان پیرۆز دەکەن و هەمووان لە حضوری ڕوحی پاکی شەهیداندا بەڵێنی درێژەدان بە خەباتی و ڕێبازی مام جەلال دووپات دەکەنەوە. داواکارمش لە حکومەتی هەرێمی کوردستان خوێنی ئەم شەهیدانە بە فیرۆنە ڕاد، هیوادارم خوێنی ئەم شەهیدانە بێتە مایەی خۆپاراستنی هەرێمی کوردستان و گەڕانەوەمان بۆ شارە دابڕاوەکان، وەکو شارەکانی جەلەولاو، شارەکانی تر. فەوجیسیەی لیوای 136 هێزەکانی حەفتای پێشمەرگەی کوردستان لە زۆربەی سەنگەرەکاندا ڕۆڵی گەورەیان هەبووە لە تێشکانی چەکدارانی داعش و بە خوێنی پێشمەرگەکانیان بەرگریان لە خاک و خەڵکی کوردستان کردووە. حەیدەر ئەحمەد، کەناڵی گەلی کوردستان، کفری.